بەڵام ستاوتان دەبێت بینەرانی شارپرس ئەم کاتۆم کاتتان باش ئەمە ساتە وەختی گەیشتنی عومەری سەید عەلی ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕانە بۆ خوێندنگای پیرە مەگرون کە ناوی ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان لە یەکێک لە وێستگەکانی ئەم بنکەیە و لێرە دەنگی خۆی دەدات. لە ئێستادا بە ئامادەبوونی بەشێکی زۆر لە دەستگاکانی ڕاگەیاندن لە خوێندنگای پیرە مەگرون لە شادی سلێمانی لە یەکێک لە وێستگەکان عومەری سەید عەلی ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان بەشداری لە پرۆسەی هەڵبژاردن دەکات لە ڕۆژی دەنگدانی گشتی لێرە لە یەکێک لە وێستگەکانی ئەم خوێندنگەیە دەنگی خۆی دەدات. بەڵام ئێستا سەعیدی ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان لەگەڵ لە هاوژێنی خاتوو نازەنین لە وێستگەی چواری بنکەی پیرە مەگرون دەنگ دەدات با بەژاری پرۆسەی هەڵبژاردن دەکات. ڕۆژانەکە بینیتان ئەنجامدانی ڕێکارەکانە لە یەکێک لە وێستگەکان کە وێستگەی چوارە لەم بنکەیەدا لە ڕێکخەری گشتی گۆڕان کارەکانی تایبەت بە دەنگانی ئەنجامدا کاتێکدا هاوڵاتیەکە دێتە وێستگەکانەوە کە دنیایی لە سەر ناوەکەی وەربگرێت هاوکات ئەنجاموەری خۆی بکات کاتی خۆی پێشکەش بە ئەندامانی
یاخ کارمەندانی کۆمیسیۆن بکات و دوجار دەنگی خۆی بدات. Amerikan. Halk hemen istifa لە دوای ئەوەی کە ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان لە سادە لە وێزگەی چواردەنگیدا بڕیارەکە ئێستا پاشکەمێکی تر لەپە بەژاریکردنی لە پرۆسەی دەنگدان پەیامی بۆ دەستگاکانی ڕاگەاندن هەبێت. دورك كورم ناو بەهیوایەوەی ئەم پرۆسەیە بەڕێک و پێچی بڕاوە و پرۆسەیەکی سەرکەوتوو بێ و هیوا و ئاواتی کۆمەڵانی خەڵکی عێراق بەگشتی بێنێتە دی و گۆڕانکارێکی وا بکە کە لە خزمەتی کۆمەڵانی خەڵک بێ و داخوازیەکانیان جێبەجێ بکە. سوپاس. بەڵە بەڕزان
ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان لە دوایەوەی کە دەنگیدا تەنها پەیامێکی هەبوو لەسەر بەشداریکردنی لە پرۆسەی هەڵبژاردن دیارە بۆ هۆی جۆرێک لە ناجێگیری تەندروستی ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕانەوە وەندە نەتوانێت زیاتر کاتدا بە دەستگاکانی ڕاگەیاندن ئەوەی کە میدیاکاران و دەستگاکانی ڕاگەیاندن پرسیارەکانیان ئاراستی لەسەر پرۆسەی هەڵبژاردن و بە دیاریکراوی هاوپەیمانێتی نێوان بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان